ئەی زۆر جوان لە چاوی کاڵی، گەردنی پڕ لە خاڵی. زۆر جوان لە چاوی کاڵی، گەردنی پڕ لە خاڵ. زوڵفی خاوی تێدەچم، لێدەدا بە شەماڵ. مەستی کردم یەکجاری، یەکجاری، یەکجاری. لیمۆی سەختی خەڵخاڵ. هەموو دانێ ئێوارە سەرگ دەدەم لە ماڵ. دەڵێم چۆنی گیان چۆنی، نەمامی 14 ساڵ. زیرەک شێت و شەیداتا بۆ ناپرسی ئەواڵی. بۆ باپی چاوشینا ماچ دەکەم چاوەکانی. هەزار ڕەحمەت لە گۆڕی ڕۆستەم سابیری. یا هەلا. یار بە کوچەیلا ڕابرد، زوو لایدا ماڵی ئێمە. ماوەی ساتێ دانیشت، نەمزانی کاری پێمەم. ئەنگوستی لەشی جێشت، هەتا مردنێ پێمەم. شەرتە قەت نەیفەوتێنم، بۆ شەوێ چرای ڕێمە. لە کوڕە تاڵیان هەڵداوە چادر و ڕەشمار و خێمە. لەبەراو سنگەی نەمرم، دەڵێی پێشە بیێمە. فەرمانی سارمەمی خۆشەویستە بۆ ئێمە. چوکەی باپیر چاوشینیم، زۆر لە مێژە هاوڕێمە. جەعفەر بەلاشاوە مادەم ئومێدی پێمە. بژی سیرۆی ئازادی، دەڵێی سەرۆک هەرێمە. ژی. گەلە پەلە پەل. ئەی جێ بگرە با پرچاوشین، وەزبن دەکەم بە یەک دێڕ. شت هێکم لە دەست بایە وەک ئۆباما و تۆنی بلێر. پەیکەرم دروست دەکرد لە زیو و ئەڵماس و زێڕ. پەیکەری تۆم دادەنا لە ناو نافورەی هەولێر. کوڕی شێری ئەرشێرە، بۆیە بانگی دەکەم شێر. هاتووە ئەمڕۆ ئێرە دەکتێ و قەدەمت بەخێر. شانازی بە تۆ دەکەین وا ئێمەی خەڵکی هەولێر. شانازی بە تۆ دەکەین وا ئێمەی خەڵکی هەولێر. یارم ڕۆیی باری کرد، ماڵی بردەی ئەمپایەر. گشت ماڵی ڕازاندەوە ئەو بە ئامێری هایەر. وازدە باڵای نایەنم ئەگەر لێم دەن بە بایەر. بەین و بەینەڵا جوانی تۆ چەند جوانی چیژەمیر. بین و بەینەڵا جوانی تۆ چەند جوانی چیژەمیر. شەربێ هەناسەی دڵم بۆ دانێم ڕۆڵە تەکبیر. جەعفەر بەلاشاوە بە یادی ڕۆستەم سابیر، بە یادی ڕۆستەم سابیر. هەی بۆی دڵم بەو تەواوە، بەندەنگی لە دڵمدا. دوورە لوکم سڵاوە، بۆ لوکم لە بەهارە، بەندە لە ڕەنگدا. تا نەبوو هەمە جێگر یۆبان یۆ حاجات. پێم گوت بۆ تەنیا ماسیە، خۆی دەکرد مەولا. وتمە شت نادەمێ، هەرچی وەی دەمبڕاوە. هێشتا ماشێک و دەمێ سمبەی دەکەی بەقا. دەگل ژێر خەون وتیان شەقای بەڕنا. شەگ لە پێش مزگەوتێ، مزگەوتێ، فرە مزگەوتێ. دەیوت ئەمری هێنا، گەوارە بوو شڕقانی، باغم بەری هێنا. هەموو دەحبا گۆشت خۆرە، خورشیانێ نێوی مەنا. هەموو دەحبا گۆشت خۆرە، هەمە نێوی مەنا. ئای لە دوای دەردەکەم سنوورە، عاشقت بووم دوور بە دوور. قاقا و پێکەنینەکەت خۆشترن لە ساز و سەمتور. لەبەر ڕوخسارت دەمرم، دەدرەوشێ وەک مانگ و نوور. دەست هەڵناگرم لە باڵات، سوێندم بە خودای غەفوور. حەز دەکەم لەگەڵ بابت ببین بە زاوا و خەزوور. هیچ کەسێکم نەدیتیە وەک تۆ زاڵم و غرور. شێت و دێوانەی تۆمم، وام لێ مەکە شێت و شوور. ئاوات و ئارەزوومە تێر دابنیشین لە عەزوور. هەولێرت لەسەر گێڕم. هەتادی بەگە و مەغمور سلەیمانیت بە قوربان بێ لەگەڵ دەشتی شارەزوور کفری و کەلارت قوربان تا مەنتیقەی باوەنوور ڕێبوار دەڵاڵ خانە شەرتم کرد نەیکەم مەغدور هەرچی کاک بەختیار دەیڵێ من لانادەم لە دەستور بۆ باپیر چاوشینیە بابی دوێنم دوور بە دوور جەعفەری بە لاشاوەی لێم بۆتە شێری جەسوور لە خۆشی ئەو سیروانەی لێیدەن بە ساز و سەمتور بۆ ڕۆستەمی ڕەحمەتی ئەو گۆڕەی پڕ بێ لە نوور. ئەی ماڵە بابم مەلەکە غەم و دەردم گەلەکە وەرە بە قوربانت بم ئەڵمەتن لەنجەی دەکا دڵم بەرخی ساوایە ئەگەر دەڕوە نازەکە دڵێ لا من و لە خۆی یەکجاری خرا دەکا ئیدی دەگرم و دەڕۆم دەردەچم ناو ئەو خەڵکە واز لە باڵی نایەنم گەر دەورەت یەحدامم کا دەیبەم و هەڵی دەگرم بە نوری پاشی مەکە با ئەگەر دایک و باوکم یەکجاری عاشام لێ بکا بێ ئەو کچەی ناتوانم دڵم ناڵە ناڵ دەکا هەر پایەداری بێ ڕێبوار زۆر مەرد و کوڕی چاکە خوایە ئەتۆ محەممەدی بە نازی ئەو گەورەکە ڕێبواری دەڵاڵخانە لەگەر گوللەی شەڕ دەکا چاوم سیرۆی ئازادی بە نوری پاکی مەکە ئەگەر بۆ شەڕەک دەڕوا یەک گوللەی خەسار ناکا بەختیاری کەمەلیاتی دەزانم کوڕی چاکە ئیبراهیمی کەمەلیات ئەڵڵا تەمەن درێژی کا چاوی من عومەر دڵ دڵ مەرد و دەرەجە یەکە بۆ ئاودێری ئازادی واتە کوڕە مەردەکە ئازادیم زۆر پێخۆشە شێوەی لا بەهەشت دەکا بۆ محەممەدی سوورچی گوێت لە بەندی من شلکە دڵم ڕزگار سایلۆیە پشتی یاخی چۆڵ مەکە کەس و کاری ژیارە خوایە تەمەن درێژی کە هەر پایەدار بێ و بژی مەرد و دەرەجە یەکە دەچمەوە خزمەت ئاکۆ خوای گەورە تەمەن درێژکە مامە ئاکۆ ژێ بدە من ئەو ژێیەتم بۆ شلکە ئەو باپیرەی دەبینن ژیار وا وەسفی دەکا بەغدا بوجەی بنێری وەڵا گەر نەنێری منەتمان نییە کاکە لەو باپیرەی بگەڕێن عەبادیش بەخێو دەکا بەسڵامەت هێ جەعفەری مەرد و دەرەنجەیەکە لەناو دڵی مازانم چۆن یادی ڕۆستەم دەکا. بژیت ئاکۆی ئازادی. کاک ئاکۆ بەخێر بێ سەر سەر و سەر چاو. بۆ باپیری چاوشین ها هەلا ئاکۆی ئازادی یا هەلا. هەی لە ڕۆژی عاشقاندا دێم لێ دەکەم لێ دەکەم لێ دەکەم لێ دەکەم کەم لە باخ سزواڵە پێشکەشی چاوت دەکەم کەم گوڵ لە باخ سزواڵە پێشکەشی چاوت دەکەم بۆ خوازبێنی تۆیە ئەو حەملەی بەڕێ دەکەم بۆ خوازبێنی خۆمە ئەمە ئامانجی بانگ دەکەم بۆ ژیاری بنیانی ئەتۆی برا گەورەکەم منیش وەکو ئاکۆی منیش وەکو ئاکۆی دوژمنم سەرخە دەکەم بۆ فەرمان بۆ فەرمان سارمەمی کێم دەبەند و برایەکەم جەحفەری بەلاشاوە ئەتۆی ڕۆح و گیانەکەم بۆ سیرۆی ئازادی دوژمنت سەقەل دەکەم بۆ سیرۆی ئازادی دوژمنت سەقەل دەکەم منیش وەک مامە سیرۆ بەبی ئێسی کار دەکەم گەر بچمە تۆنی سەرێکەم وەکو نوری بەندیار وەکو نوری گەرمیان یەو بەندەی حەوا دەدەم بۆ وەلی سوورەیە ئەتۆی برا گەورەکەم بە شادی ڕزگاری بە شادی ڕزگاری بۆ ڕزگاری سایلۆیە گوێم دە و بەندایەکەم منیش وەک قابیلانی دوژمنت شوێری دە کورە دوژمنت شەقە دەکا یا هەلا.